شکر بە ڕۆژوون. ئەرێ وەلا بەرێ ئەرێ وەلاهی بە ڕۆژیمە. باشە ئەدی خوا لێ قبوڵ کە یاخوا هیلاک نابی. بەرێ وەلا هەندا هیلاک بوویم ئە نەخۆشیشم نەخۆشیمە هەیە ئێ کلیەی و برێم کلیت شێ دریشما هەیە بەرێ ئێ جا هەندا تۆ ئاخر ئاگات لێ بێ ورابە بە ڕۆژوو نەبی خراپ. وەلاهی دختۆری وە گۆتمێ بە ڕۆژیمە بە گۆتم وەلاهی ئەمن ڕۆژیە خۆ ناخۆم. تۆ ئاگات لێ بێ دەبێ بە قسەی دکتۆریش بکەی. عیلاجی شەرە خۆم وەلا. باشە تۆ ئەگەر خوا نەخواستە هیلاک بووی زانیت هینا ڕۆژوکە بشکێنە با خوا نەخواستە. ناشچێنم. مەبەستم چییە مەبەستم ئەوەیە مەبەستە ئەگەر خوا نەخواستە ئا پارشێو بکە هەستەرەوە پارشێویش بکە بە ڕۆژوش بە باس ئەگەر زانیت سەخڵەت هەبی و بێتاقەت هەبی ئەو کاتە توانی بیشکێنی خۆ بێشەر ئا جەوێ بەرێ رێ وەلا بەرێ ئەشچێنمە و کاتی بەرێ. تۆ پێم بڵێ تۆ دەمێکە لە لە گوندی بلەی؟ ئەرێ وەلا من هەرا ئێرەمە بلەی. یانی منداڵیشت لێرە بووە؟ بەرێ منداریشم ئەرێ وەلا ئەلحەن شەش مندارمێ هەنا برێم ئەوەم نەوەیە ها ئۆتە ئێ چحێر بووە. خوای گەورە سەلامەتیان کات. ئەرێ وەلا. با بزانم با بزان. بەخەو بە چیژە چێ مای مەحەیب نەبی مێردم عەمرێ خوای کرۆ سێ سارە ئەی ئەوێش مێردی نەکردی بەخەو بەوێ لێرەینە لەو خانۆکەی. یاڕەبی خوا مۆفەقتان کا یاخوا ئەی چت هەیە بە چی ئەژی؟ وەلاهی 2000 دینارەکمێ هەیە محاشی مێردی خاننشین بوو ئەوی لۆ خۆ وەرەگرین. ئەی تۆ پێم بڵێ حەیوان و شت هیچ وەلاهی دوو چێری ژنێ هەنا ها ئێ کۆتێ وێ چتۆ خوارێ. باشە بابزانم بابزانم قەدیم چیت کردووە ئیشی ئیشی دەروبەر و چیت کرد؟ وەلاهی حەویانن هەبوو ئەچوینە سەعویانیە چویستانێ. حەویان کوێستانتان نەکرد؟ بەرێ کوێستان نەکرد. دەچوونە کوێ چ کوێستان؟ وەلاهی ئەچوینە کوێستانێ بێجانێ چێل چێلی ئێرە بەرێ. باشە باشە ئەی زرعات و شت هیچتان ناکرد شینایی؟ بەرێ وەلا شیناتی نەکرد تەماتە نەکردن توتن نەکرد ئەی پیواز نەکردن هەموو شت نەکرد. باشە نەکرد جۆ نەکرد نۆک نەکردن ئەو شتە نەموە کرد. بابزانم ڕۆژی ئەو کاتە زەحمەت بوو یای ئێستا؟ نا وەلا هەنجی ئەسوڕام بوو ئەگەڕام هەنجی هیچ گوێم لە ئیشی نەبوو. ئەو کاتە گەنج بووی گەنج ئەلحەم ئەلحانەکە پێم ناکرێ بسوڕێم باشە هەلێرە لە ناو عاردی بڕبڕۆکە ئەسوڕێم دەنە پێم ناکرێ. باشە قەدیم خواردن چیتانە خوارد پارشێوان بەربانگان؟ پاشیوە هەموو شت نەکڕی لۆ خۆ ماستن هەبوو تەعینن هەبوو پەنیر و شتن هەبوو هەموو شت نەگر لۆ خۆ ئەنگر پەنیرن لە حەویانی خۆ ئەگر. باشە ئەی ئێستا تۆ پێم بڵێ تا چەند ئێستا دڵت خۆشە بە گوندەکەت؟ وەلاهی بە من بی هەلێرە بم لەو گوندەی هەندی خۆشە ئەو گوندارەی بەخوای خۆشە بەرێ. بە خۆت و بە چیژی ئەژین ئەخر بۆتان زەحمەت نییە؟ ناوەلە زەحمەت نییە ناوەلە سێ کوڕیشم هێناوە شەر سێکا چاویان لێینە و غەریبانە وەلا. باشە لە دۆ. لەناو ئەو خانانەنە ئینەن وێ. یانی دراوسێتانن زۆر دوور نین؟ نا وەلا دوور نینە بەرێ لەبەر ئەو خانەنە. خوای گەورە سەلامەتی. خوایە بەخێرێن سەر چاوە گەلەک. ئەسۆ دوعا دوعامان بۆ بکە ئێوارە باشە لەبیر نەچێ. وەلا هەند پەندو دوعا لۆکەم ئەرێ بەخوا هەندو دوعا لۆکەم گەلەک بەخێرێن ڕەبی ڕەبی خوا و بپارێزی ڕەبی عمرو دەگە عمری ئەو چیانە دابی. مەمنونین سپاس دەکەین. بەخێرێن سەر چاوە. مەمنونین سپاس دەکەین سەلامەت بێ خوا دایە گیان سەر چاوە.